هیچدان بێنیەتی ئەوەش بۆ ئازادی و خاکە هەرچی شاڵی نێتی خەڵاتی دەست بۆ باخەڵا ئەو کەسەی دوای کەوێ کەلەی هەروەکو دەزری بەتاڵە گێنە تێگەشتنی مەحاڵە یاخود ناچارە و بێحاڵە بۆ ناروخوتی ماڵ و حاڵە یا پشێوی ماڵی هەنداڵە چون کاسەی پڕاشتی ماڵە ئەوەی دڵسۆزی خاکەتی سەردەست بژێ بەبێ قوڕی نەک خانەوادەی پێکەتی بژێ بە هەژاری بەرزێتی مرج بەروەردەیە نەک بەخێو دڵسۆزە خێر بەخۆوەتی مرج بەروەردەیە نەک بەخێو دڵسۆزە خێر بەخۆوەتی دڵسۆزە خێر بەخۆوەتی ملئ كلام من صرم ليوم لقصا ويدمم لهم كسا كالسنال يريد شماسا طوليك مماتك ساسا خير به منع كلام به نفساني به كطي يرو نسماني به وكردوا بمني الخمي به وكردوا عاشق راوتي رو بازرگان دولار هیچ انتیمار نکن بوی بیمار داومیدی بیداد یا خاکا بسیما همی پشتو پرداخا